باس لە پەیوەندی نێوان دراوسێ ئەکەین لەم سەردەمە نوێیەدا، ڕەنگە لە سەردەمی کۆندا دراوسێیەتی گرنگیەکی زۆری پێدرابێت، ئێستا من و سەرکۆ پێش ئەوەی کە دەستپێکی بابەتەکە دەست پێ بکەین گفتوگۆیەکمان کرد لەسەر ئەو بابەتە، یانی حەتا دراوسێکان هێندە تێکەڵ بوون لە جاران لەگەڵ یەکتردا ئەو ڕۆژەی خواردنەکەی کە ئامادە ئەکرا ئیتر ئەگەر قاپێک نەبرایە بۆ بەڵێ دراوسێکەی بە تەنیشتی دڵنیاییەوە. ڕەنگە خواردنەکە دەردی خۆی ئەیوت ئەیو ناچێتە خوارەوە یانی بە ڕاستە. قوڕگما ئەبێ ئەوانیش بە هەمان شێوە لەو خواردنەی ئێمە بخۆن ئەوانیش بە هەمان شێوە کۆمەڵێک بابەتی دیکە هەبوو کە دراوسێکان زۆر تێکەڵی یەکتر بوون جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین دراوسێی ئێستا بەتایبەت لە نێو کۆمەڵگەی نیشتەجێبوونەکانا پەیوەندییەکە لە نێوان ئەوانە بە چ شێوازەکە ئایا خۆی ئەم تێکەڵییە زۆرەی کە لە سەردەمە کۆنەکانا هەبووە و کە هەر یەکێک لە ئێمە ئێستا بووە بە یادەوەرییەک لە نێو عایلەکانی خۆمانا ئەیگێڕینەوە بەو شێوازە هەر بەردەوام بێ لە ئێستەشا دراوسێ یاخود نا سەردەمەکە گۆڕاوە پێویستی کەمێک بە دوورکەوتنەوە هەیە گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتانە ئەکەین بە میوانداری بەڕێز جیهاد عومەر ڕێشاوی کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و ئێستا لەگەڵمان ئامادەیە کاک جیهاد ئەم کاتەت باش سڵاوت سڵاوتان لێ لێ بێت ئەم کاتەتان زۆر باش بەخێر بێی سڵاوتان لێ سپاس. زۆر بەخێر سپاس. بێی سەرچاوان کاک جیهاد با دەستپێک لەوە دەست پێ بکەم کە وەک لە دەستپێکیشا ئاماژەم پێ کرد لە سەردەمی کۆنا دراوسێیەتی ڕەنگە بە ڕادەیەکی زۆر زۆر تێکەڵ بووبن بەیەکەوە. لە سەردەمی ئێستەدا ئەم تێکەڵییە هەر بەم شێوازە بۆ ئەو بەرەوپێشچوونی کۆمەڵگەی کە ئێستە چووە هەبێت باشە یاخود بە چ شێوازێک بێ یاخود کەمێک دوورکەوتنەوە هەبێ باشترە؟ یەعنی حەزەکەم سەرەتا لەوە دەست پێ بکەین کە بە چ شێوازێک دراوسێیەتی لە ئێستایا بەڵێ. بوونی هەبێ باشە؟ سەرەتا زۆربەمان ئەوە ئەزانین کە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتیە، بەبێ هاوژیان، هاوپێکەوە ژیانی ناتوانێ ژیانی خۆی بەڕێ بکا. هەموومان قسەمان لەسەر ئەوەیە کە کۆمەڵایەتی بوونی مرۆڤ یەکێکە لە سەرچاوە سەرەکیەکانی ئەوەی کە بتوانین ژیان لەسەر ڕووی زەوی بەردەوام بێ. ئێمە لە کۆمەڵناسییا دوو بابەتی سەرەکیمان هەیە کە بە تایبەتی لە مەنهەجی خوێندنا وەکو مەنهەج ئەخوێندرێ، یەکیان پێی ئەڵێن زانستی کۆمەڵناسی شارنشینی، علم الاجتماع الحضری، ئەوی ترینیان پێی ئەڵێن علم الاجتماع الریفی، زانستی کۆمەڵناسی گوندنشینی. جا لە ناو ئەو دوو بابەتە قسە لەسەر باس لەسەر پەیوەندی، عیلاقاتی کۆمەڵایەتی، لە شارنشینا کراوە و عیلاقاتی کۆمەڵایەتی لە گوندنشینا کراوە. لەناو ئەم عیلاقاتە کۆمەڵایەتییە دیسانەوە باس لە چی کراوە؟ دیسانەوە باس لە پەیوەندی کۆمەڵایەتی نێوان دراوسێکان پێکەوە کراوە. جا لە هەر یەکێکیان بە شێوازێک و بە حاڵەتێک و بە با بڵێین ستایڵێکی جیاواز ئەم پەیوەندییە کۆمەڵایەتییە باس کراوە. ئەگەر ئێمە ئێستە باس لە جۆری پەیوەندی کۆمەڵایەتی لە گوندنشینا بکەین، بە تایبەتی لە دراوسێیەتییە، تا ئێستەش ڕەنگە تا ئێستەش بە ڕادەیەکی زۆر پەیوەندییە کۆمەڵایەتییەکان پتەو و بەهێز بن، بەڵام سەیرەکەی لە شارنشینا بە شێوازێکی ترە. جا ئەمە جاری وا هەیە بۆ خراپی کەسەکان ناگەڕێتەوە، شەرت مەرج نییە لە گوندنشینەکە خەڵکەکە باش بن بۆیە پەیوەندیەکان باشە بەڵام لە شارنشینە خەڵک خراپن بۆیە پەیوەندیەکان کزە نەخێر پەیوەندی بە جۆر و ستایڵی ژیانەوە هەیە لە گوندنشین لە گوندنشینا بۆ نمونە یا با بڵێن لە ڕابردووە جۆری ژیان وابووە کە کەسەکان پێویستیەکی زۆریان بە یەکتر هەبووە بۆ ئەوەی ئیش و کاری یەکتری تەواو کەن، من پێویستیم بەو بووە ئەویش پێویستی بە من بە من بووە، بەڵام کاتی یەیتە شارنشینی یا یەیتە سەردەمی ئێستا ئەو کاتە پێداویستیەکان دابینکردنی پێداویستیەکان ڕەنگە ڕێگای تری هەبێ بۆ ئەوەی تۆ پێداویستی خۆت دابین کەی و ژیان وەکو شێوازێک لە تاکگەرایی لێ هاتووە لە شارنشینا و لە ئێستایا وای لێ هاتووە کە تۆ دابینکردنی پێداویستیەکانی ژیانت ڕەنگە یا خۆت دابینیەکەی یا ڕەنگە دەزگایەکی حکومی یا دەزگایەکی ناحکومی بۆت دابین کا. مەسەلەن بۆ نموونە ئێستا من ئەگەر بمەوێ خواردنێک لە شوێنێک بێنم delivery هەیە وانیە؟ ئەوەی کە پێ ئەوەی بە کوردی پێی ئەڵێن delivery ئەوە هەیە لەبەرئەوە مەسەلەن بۆ نموونە لەبەرئەوە پێویستیم بە دراوسێکەم نییە بچێ لە شوێنێکی تر بۆم بێنێ بەڵام لەگەر لە گوندنشینێک بم ڕەنگە بە دراوسێکەم بڵێم لەگەڵ دەستا مەسەلەن زەرفی عەلاگەی شتێکم بۆ بێنە چکە لەوێ delivery نییە یانی مەبەستم ئەوەیە ستایڵی شێوازی ژیان پەیوەندی و عیلاقات ئەگۆڕێ و تەئسیری لێ ئەکا. زۆر باشە بەڵێ. زۆر جار ئێمە با لە گوندنشینەکانیش یانی بێینەوە ناو شاریش باش. یانی زۆر جار لە ڕابردووە یانی پەیوەندیەکان ئەمەنە. چڕ بوو لە ناو یەکترا لە کۆڵانێکایان و ماڵی فڵان کەس تەلەفونێکیان هەیە ئیتر هەموو گەڕەکەکە سوودی لێ بینی. بەڕاستی ئەمە وای کردبوو کە خۆشەویستییە لە نێوان خێزانەکانا دروست ببوو، خواردنە برا بۆ یەکتر، یانی تەنانەت یارمەتی مناڵی یەکتریش ئەدرا. ئێمە بیرمانە لە مناڵییا هەمانوو هەموو شیری دایکی یەکترمان خواردووە، کەواتە هەموومان خوشک و براین. ئەم بەرفراوانییە و ئەم پێشکەوتنانەی کە ئێستا بەدیەکرێ، ڕاستە سوودی هەیە بۆ مرۆڤایەتی و کارئاسانییە، بەڵام ئەمە وای نەکردووە کە هەندێک لەو پەیوەندییە کۆمەڵایەتییانە هەر نەک کەم کاتەوە، نەشیهێڵێت. ڕاستە. هەر دیسان ئەوێینەوە سەر قسەی بیدایەتمان، ئەها تۆش ئاماژەت پیا کە ستایڵی ژیان، مەسەن جاران لە کۆڵانێکا، نەک لە کۆڵانێکا، لەوەچێ لە چەند کۆڵانێکا یەک کەس جیهازێکی نۆرمەڵی تەلەفۆنی هەبووە، زۆربەمان ئەچوین لەوێ تەلەفۆنمان یا یەک کەس تەلەفزیۆنی هەبووە، زۆربەمان ئەچوین مناڵەکان ئەچوین لەوێ سەیرمان ئەکرد. بەڵام ئێستا وا نییە، ها ستایلی ژیان گۆڕاوە، کەسێک نەک نۆرماڵ مۆبایلی خۆی هەیە، نەک هەر لە ماڵێکا سێ چوار مۆبایل هەیە و لە ماڵێکا لەوەچێ سێ چوار تەلەفزیۆن هەبێ. جا ئەمە وا لێ ئەکا تۆ پێویستیت بەو دراوسێکەت نەبێ بچی بۆ تەلەفون کردن، پێویستیت بە دراوسێکەت نەبێ بۆ سەیری تەلەفزیۆن، پێویستیت بە دراوسێکت نەبێ بۆ گەیاندنت بۆ شوێنێک لە کۆڵانێکا لە چەند کۆڵانێکا لەوەچێ یەک سەیارە دوو سەیارە هەبووبێ هەموومان بەو سەیارەیە لەوەچێ ئیسفادەمان لێ کرێ، بەڵام ئێستا ماشاءاللە جاری وایە ڕێگە نیە سەیارەی خۆت دابنێی. لەبەرئەوە شێوازی ستایڵی ژیان وا ئەکا کە پەیوەندی و عیلاقات کەم بێتەوە. ئەگەر بێینە سەر خاڵێکی تر لە مەسەلەی بۆچی مەسەن پەیوەندی کۆمەڵایەتی لە ئێستا لە ئێستا کزە ئەوەیە کە خەڵک مەسەلەن شتی تر ئەبینێ مەسەن بۆ نمونە لە ڕێی social media یا لە ڕێی ئەتەرنێت یا لە ڕێی سەتەلایت و تەلەڤزیۆن ئەمەی کە پێڵێن میدیای دیجیتاڵی ئەمانە وای کردووە خەڵک هەندێ حاڵەتی نەخوازراو، حاڵەتی خراپ، حاڵەتی با بڵێین کارەساتبار ببینێ کە لە بەینی کۆڵان و دراوسێ و ئەوانە ڕوویاوە، حەزەرێک وەرەگرێ لەوەی کە ئەمیش زۆر بە تێکەڵ بە بە خێزانەکان نەبێ، زۆر تێکەڵ بە دراوسێکەی بە دراوسێکەی نەبێ بۆ ئەوەی بە دوور بێ لەو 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 کارەساتەی کە ڕوویاوە. ئێمە گەر بێینە سەر باسی ئەوەی کە گرنگی دراوسێیەتی یانی بۆچی ئێمە ئاوا ئەم بەرنامەی و ئەم تەوەرەیەمان لەسەر دروست کردووە بەڕاستی دراوسێیەتی یەکێک لەو هۆکارانی کە پاڵی بە منەوە نابێم بۆ وەڵامدانەوەی ئەم تەوەرە کە باس لە دراوسێتی کراوەیە کە من خۆم لە کۆڵانێکی دراوس چەند دراوسێیەکی تەبا و ڕێک و با بڵێین هەمیشە ئاگامان لە یەکترییە و هەمیشە تێکەڵین بە یەکتری. ئەمە لە ڕووی دەروونی و لە ڕووی کۆمەڵایەتییەوە ئاسوودەییەک بۆ من دروست ئەکا. من با بە بەس باش باس باسی خۆم بکەم. حاڵەتێکی دەروونی و کۆمەڵایەتی ئاسوودەیی بۆ من دروست کا کە ترسم لە دراوسێکەم نییە و هەچ کاتێ پێویست داویستییەکم هەبێت دڵنیام کە دراوسێکەم بە دەممەوەیەت و هاوکاریم ئەکا. لەبەرئەوە ئەو دڵەڕاوکێیی کە هەمە نامێنێ و کەم ئەبێتەوە. ئێمە لەسەر با بڵێین لێرە لە کۆمەڵگایە کە ئەژین مسوڵمانین. باشە ئەم کۆمەڵگا مسوڵمانە ترۆپکی ترۆپکی هەرە قاعیدەی با بڵێین باوەڕداری باوەڕبوونە بە خوا و ئەوەیە کە شەریک بۆ خوا قەرار نەیا. ئەمە ترۆپکی باوەڕداری کۆمەڵگەیەکی مسوڵمانە. ئایا ئەزانی لەگەڵ ئەم باوەڕدارییە کە ترۆپکی مسوڵمانێتی و ئیماندارییە لەگەڵیا تەوسیە کراوە بەوەی کە باش بی لەگەڵ دراوسێ؟ جا بیەنە بەرچاوی خۆت ئەگەر شتێک لەگەڵ شتێکا هاوسەنگ دانرا کەواتە گرنگە. ئێمە ئەڵێین ئێمە بۆیە باوەڕمان بە خوا هەیە لەبەرئەوەی شەریک بۆ خوا قەرار نەین لەبەرئەوەی دینەکەمان ئاینەکەمان ئەمری پێکردوین ئەبێ وابین دەی هەر ئەم دینە ئەمری پێکردوی لەگەڵ دراوسێشا باش بی جا ئایەتەکە بە نەص ئەڵێ ئەڵێ واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ئینجا لە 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 بەعزێ شتی تر ئەڵێ لەولا ئەڵێ والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب سێ جار باسی دراوسێی کردووە سێ جۆر دراوسێی باس کردووە وتێتی ئەبێت دراوسێکت هەیە دراوسێتە و خزمیشتە ئەمە بێ باش بی لەگەڵیا دراوسێکت هەیە بەس دراوسێتە خزمت نییە ئەمە بێ باش بی لەگەڵ تا دراوسێکت هەیە پێڵێن پێی ناوی ناوە والصاحب بالجنب ئەو هاوڕێیەت کە لە تەنیشتەوەیە یعنی کەواتە کاتێک کە من لە شوێنێک کارەکەم هاوکارێکم هەیە ئەوە دراوسێمە بەڵام دراوسێمە لە چییە لە هاوڕێیەتیە لە ئیشکردنە لەبەرەوە بۆیە ئاماژەم بەمەیە ئێمە گومانمان لەوە نیە کە ئێمە کۆمەڵگایەکی مسوڵمانین و ئێمە قسە ئێستا حالیەن قسە بۆ خەڵکێکەین کە زۆربەی مسوڵمانن بۆیە بیرخستنەوەیەکە ئەمەی کە من ئێڵێم بیرخستنەوەیەکە کە. هاوسێیەتی، باشبوون لەگەڵ هاوسێیەتی، لەگەڵ دراوسێیەتی، بەشێکە لەو بیروباوەڕەی کە من ئەچم نوێژی بۆ ئەکەم، لەو بیروباوەڕەی کە مانگێکی تر ڕەمەزانە و ڕۆژووی بۆ ئەگرم. لەبەرئەوە گرنگە ئێمە خەڵکی و زۆربەمان ئاگامان لەم حاڵەتە بێ و یعنی حەدیسی زۆر گرنگ هەیە لەسەر دراوسێیەتی، یعنی ئەڵێ حەدیسەکەی ئەزانی ئەڵێ چی؟ ئەڵێ ئەڵێ ئەگەر ئەڵێ ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انه سیورثه ئەڵێ من جبریل ئەوەندە باسی دراوسێی بۆ کردووم وام زانیوە دراوسێ ئیرس وەرەسە لە دراوسێکەی تریە با ئەوەندە یعنی گرنگە بەلایەوە یا یا جەخت لە چیە کاتەوە ئەڵێ ئەڵێ کەسێک ئیمانی تەواو نییە من لا یەئمەن جارە بەوائقه ئەڵێ کەسێک ئیمانی تەواو نییە ئەگەر دراوسێکەی لە دەست و قسە و هەڵسوکەوتی پارێزراو نەبێ. کەواتە هاتووە دیسانەوە چی کردووە ئەمیش دیسانەوە باوەڕداری بەستۆتە بۆی کە لەگەڵ دراوسێتا باش بی. باش بی باشە زۆر باشە کاک جیهاد مادام بەم شێوازە جوانە هەر لە ئاینی ئیسلامیشا باسی دراوسێیەتی کراوە لەگەڵیشا لە کۆمەڵگەی کوردەواریە زیاتر حەزمان هەر بە تێکەڵی و بە جۆرێک لە بەسەرکردنەوەی یەکتری هەیە، بەڵام لە ئێستایا بەداخەوە ئەمە ئەبینین زۆر زۆر کاڵ بۆتەوە بەتایبەتتر ئەگەر لە کۆمەڵگەی نیشتەجێبوونەکانا باسی بکەین جاری وا هەیە ڕەنگە ئەو کەسانە لە باڵەخانەیەکا بن ئەگەر خانووش نەبێ شوقە بێت ئەو شوێنەی کە تیای نیشتەجێن ڕەنگە تەنها سەقفێکیان بەین بێ ڕۆژانە کە ئەڕۆنە دەرەوە لە گەراجەکە یەکە بینن لە نێو مەسعەدەکە یەکە بینن بەڵام بەداخەوە ڕەنگە حەتا سەلام و کەلامیش لە بەینیانا نەبێ یەعنی کە بەم شێوازە جوانە باسی دراوسێیەتی کراوە هۆکارەکەی چیە کە لە ئێستایا بەم شێوازەی لێ هاتووە؟ بەشێکی پەیوەندی بەو ناسینی پێشوەختی یەکتری هەیە تۆ دیقەتی شاری سلێمانی بە لەم مەنتیقەی سەرەوە زۆربەی شارباژێڕیە لە مەنتیقەی لای هەوارە بەرزە و کورسات و با بڵێن ئەمانە زۆربەی شارباژێری و یەکتریە ناسن بڕۆرە خوارەوە مەنتیقەی خوارتر لەوە چێ زیاتر لای مەنتیقەی خەبات و ئەوانە زۆربەی مەسەن خەڵکی شارەزوور هەڵەبجە سەی سادق ئەوانە بڕۆرە ئەولاتر مەنتیقەیەک هەیە زۆربەی خەڵکی قەراغ و ئەم شوێنانەن بەڵام کاتێ یتە سەر کۆمەڵگەی نیشتەجێیی کۆمەڵگەی نیشتەجێی هەر یەکی و لە شوێنێکەوە هاتووە کۆمەڵگەیەکی نیشتەجێیمان نییە بڵێ ئەمە تایبەتە بە خەڵکی فلانە مەنتیقە ئەمە تایبەتە بە خەڵکی فلانە مەنتیقە کۆمەڵگەی نیشتەجێیی هەر کەسی و لە شوێنێکەوە هاتووە ئێمە بۆیە جاری وا هەیە دراوسێیەتیمان پتەوە لەبەرئەوەی خۆمان زۆربەمان خەڵکی یەک مەنتیقەین و یەکتری ئەناسین و ناسینی پێشوەختەمان هەیە بەڵام لە کۆمەڵگەی نیشتەجێیە لەوە چ یەکتری نەناسن پێشوەختە ئەمە هۆکارێک هۆکارێکی تر دیسان نازانم گەر قسەکەم دووبارە نەبێت لە کۆمەڵگەی نیشتەجێیە زۆربەی شتەکان لەلایەن با بڵێین ئەو دەزگایی کە ئەم کۆمەڵگە نیشتەجێیی کردووە دابین کراوە مەسەلەن بۆ نمونەی بەسیترین شت لە security یە لە security یە من پێویستیم بەوە نیە دراوسێکەم ئاگای لە ماڵەکەم بێ پێویستیم بەوە نیە دراوسێکەم ئاگای لە کۆڵانەکە و لە حاڵەتینەکە بێ بەڵام ئەوە تا security هەیە بەسەن بۆ نمونە لە کۆڵانە وانە مەسەن بۆ نمونە من لەم شوانە لە ماڵێک بووم خاوەن ماڵەکە کارەبا کوژایەوە دوای کە کارەبا هاتەوە هەستا چوویە دەرەوە وتی بە یارمەتیتان من ئەچم کارەبای ئەو دراوسێیەمان هەڵ ئەیەمەوە کاتەوە وتم ئەوە چیە وتی کلیلەکەی یاوە پێم دراوسێن کلیلەکەی یاوە پێم بۆیە کارەباکەیان کە وەلیدە و ڕئیسیە دیسا بۆی بەرزگەمەوە بۆی دایەمەوە یانی مەبەستم ئەوەیە ئەوە گەر لە کۆمەڵگەی نیشتەجێبوونا بووین پێویستی بەو هاوکاریە نابوو تەنانەت جا با شتێکی خۆشیش بگێڕمەوە تەنانەت کوڕەکەی خۆی لە قاتی سەرەوە بوو کلیلەکەی نەیابوو بە کوڕەکەی یابووی بە دراوسێکەی جا وتم بۆچی نەیاوە بە کوڕەکەی وتی ئەو متمانەی بە من زیاتر هەیە لە ڕووی ئەوەی کە من من بە خەمترم بۆ ئەوەی کارەباکەی بۆ هەڵەمەوە بەس کوڕەکەی لەوە چێ گوێ نەیاتێ لەبەرئەوە ئەم مەوزوعی کۆمەڵگەی نیشتەجێبوونە پەیوەندیەکە وای کردووە کە پێویستیان بە یەکتری نەبێ کاتێک کە پێویستیان بە یەکتری نەبوو ئەو کاتە عیلاقات و پەیوەندی کاڵتر ئەبێتەوە یەکێ لەو شتانە مەسەن بۆ نمونە لە کۆڵانە ئێمە پێویستیمان بەوە هەیە جێگەی سیارەی یەکتری بکەینەوە بەڵام لە کۆمەڵگەیەکی نیشتەجێبوونە پێویستیمان بەوە نیە کەسە و جێی سیارەی خۆی تایبەتی خۆی هەیە و ئەو یانی کاتە گفتوگۆکان ئا کەمترن وەک کەمترە لەوەی کە لە لە کۆمەڵ کۆڵانێکا لە بێ. کاتێک کە دراوسێین بەیەکەوە کاتێک کە من خانووەکەم تێکەیەم دراوسێکانم هاوکاریم ئەکەن لە شتێک لابردنا لە پاککردنەوەیەکا لە هینەکا کە من حالیەن لە ئیستا لەو حاڵەتام دراوسێکانم ئەوەندەی من ئیشم تیا کردوە ئەوەندەی ئیشە دراوسێکانم ئیشیان تیا کردوە لەوەچێ خۆم ئەوەنە ئیشم تیا نەکردبێ بەڵام لە کۆمەڵی نیشتەجێبوونا وا نییە کۆمپانیایە ئیشەکەو بۆ ئەکات و وەسەلام تەواو هەر تەنانەت بەڵێ. کۆمەڵێک خەڵکی بیانیش ئێستا لە ئەو سیتیانەیان نیشتەجێن یان لەوانەیە پەیوەندیەکانی ئەوان زیاتر وای کردبێ کە تێکەڵبوونەکان کەمتر بێت. بەڵام باسی خاڵێکی کە بکەین ئێمە لە ڕابردووە دراوسێکان لە نێو مناڵەکانا خۆشەویستیەکە بووە ئێستا لە قۆناغە گەورەبوونەکانیشا هەر تەلەفۆن و پەیوەندی و هەواڵپرسین و سەردان کردنی یەکتر هەیە بەڵام بەداخەوە ئێستا نەک لە ئەو سیتیانەیە هەر لە ناو خانووەکانیشا ئەم پەیوەندیە بەرەو کاڵبوونەوە چووە یانی پەیوەندی لە نێوان مناڵەکانا کەم بۆتەوە و ئەو واز لەوە بێنە تەکنەلۆژیا وای لێ کردن یاری ناو کۆڵان نەما بەڵام پەیوەندیەکان زیاتر بەرەو لاواز بوون ئەڕوات. تەبعەن هۆکارەکان زۆرن ئێمە باس لە دیاردەیەکی کۆمەڵێک کۆمەڵایەتی ئەکەین شت زۆرن کە هۆکار بن مەسەن یەکێ لە هۆکارانی کە من بمێ ئاماژەی پێ بەم جاران ئێمە مەکتەبمان خوێندنمان سەعات هەشتە ڕۆشتین دوانزە هاتینەوە مەسەلەن بەڵام ئێستا لەوە چێ مناڵی من مناڵی دراوسێکەم سەعات هەشتە ڕوا بۆ مەکتەب ئەگەر لە حکومی بێ لە ئەهلی بێ سەعات دوو نیو و سێ و چوار یەتەوە ئەو کاتە تێکەڵاو بوون لەگەڵ مناڵەکانی ترا کەمترە بێ ئینجا بەشێکی تریشی پەیوەندی بەوە هەیە کە لە کۆڵانە ترسی شەڕ و ئاژاوە و ئەمانە هەیە کە جاران ئەو شەڕ و ئاژاوەیە کاتێک کە ئەکرا بۆ نمونە کاتێک کە دوو مناڵ شەڕیان ئەکرد دراوسێکان ڕەنگە نەبوایە بە شەڕیان بە ئاژاوەیان ئەگەر ببوایە کەم بەڵام ئێستا ئەگەر شەڕێ ئاژاوێک لە بەینی دوو مناڵا بێ لەوەچە کارەساتێکی گەورە بقەومێ ئەمە هەم پەیوەندی بەو حاڵەتە شێوازی ژیانەوە هەیە کە ئەگۆڕێت ئێمە گەر باس لەوە بکەین کە چۆن ئێمە گرنگی دراوسێ بۆ ئەوەی کە دراوسێ بتوانین پارێزگاری لێ بکەین لە فارسیا دراوسێ ناونراوە پێڵەن هەمسایە هەمسایە یەعنی چی؟ هەمسایە هەر لەوەچێ خۆشمان زۆربەمان لێی تێبگەین یەعنی سایە سێبەری ئەو کەسە بەسەر ئەوی ترەوەیە کەواتە سێبەری هەر یەکێکمان بەسەر ئەوی ترەوەیە من کاتێک کە گرفتێکم هەبێ دراوسێکەم فریامەکەوێ نەک براکەم یا کەسێکی نزیکم چونکە دوورە لەمنەوە لەبەرئەوە ئەبێ ئێمە ئاگامان لەوە بێ کە چۆن ئاگادارین لەوەی کە دراوسێتی خۆمان بپارێزین لەگەڵ یەکتریا. لە قسەکانتا ئاماژەت بۆ کرد کە دراوسێتی جاران زۆر زۆر تێکەڵ بوون بە یەکتر بەڵام لە ئێستا لە ستیەکانە ئەمە کاڵ بۆتەوە بەس من لە پرسیاری یەکەمە ئەو پرسیارم لێ کردی ئێستاش دووبارە لێتەکەمەوە لەم سەردەمە کە کۆمەڵگە زۆر بەرەو پێش چووە کە ڕەنگە زۆربەی پێداویستیەکان کە جاران لەگەڵ دراوسێکانمانا بە هاوبەشی بەیەکەوە بمانکردایە ئێستا خۆمان لە ڕێگەی تەلەفۆنەکانمانەوە بتوانین ئەنجامی بدەین لە ئێستایا دراوسێیەتی وەکو جاران تێکەڵی هەبێ باشە یاخود بەو شێوازەی ئێستا بێت چونکە زۆر کاتیش ئەمەمان گوێ لێ بووە کاک جیهاد زۆر کەس ئەترسێ لە زۆر تێکەڵی لە دراوسێکەی ئەم بابەتەیان پێویستەکا بە چ شێوازێ بێ؟ ترس لە زۆر تێکەڵی شتێکی باشە ئینسان نابێت وەکو ئەڵێن ساویلکە بێ ئەگەر ڕێم پێ بەن ئەو وشەیە بەکار بێنم ئەبێ بزانی چۆن پەیوەندی لەگەڵ بەرامبەرا ئەبەستی و تا چەندێک تێکەڵ ئەبی لەگەڵیا هەموو شتێک حدودی خۆی هەیە سنووری خۆیە و هەموو ماڵێکیش ئەسرار و تایبەتمەندێتی خۆی هەیە ناکرێ من دراوسێکەم بە هەموو ئەسارێکم بزانێ پێویست ناکا ئەسڵەن هەر ئیجاب ناکا و ڕەنگە نقطە زعفی من یان من نقطە زعفی ئەو وەرگرم پێویست ناکا ئەم زۆر تێکەڵییە، بەڵام ئەوەندەی کە زەرەرمان بۆ یەکتری نەبێ، ئەوەندەی کە زیان بە یەکتری نەگەین و ئەوەندەی کە بتوانین پێداویستی یەکتری پڕ کەینەوە و ئەوەندەی کە بتوانین کۆم یانی لەناو کۆڵانێکا بین سەقامگیری کۆمەڵایەتی، ئاسایشی کۆمەڵایەتی بپارێزین. بیرمان نەچێ کاتێ دراوسێکان پێکەوە ڕێکن، کۆمەڵگە و دەزگای حکومی سوودی لێ وەرەگرێ چونکە گەر دراوسێ ناتەبا بن ناڕێک بن بە یەکەوە ئەبێ پۆلیس لە ئیشا بێ مەحکەمە لە ئیشا بێ دەزگای ئاسایش لە ئیشا بێ با بڵێن کاروباری کۆمەڵایەتی ئەمانە هەمووی مەشغوڵە بن بەم کارەوە بەڵام ئەگەر دراوسێکان هاوتەبا بوون ڕێک بوون بە یەکەوە حکومەتیش کۆمەڵی ئەرک هەیە لە کۆڵی ئەبێتەوە ناچێتە ژێر باری. لەبەرئەوە بەڵام ئەبێ چی بکەین ئەبێ سنوورێک بۆ ئەو وازم جارێکیش لێ هەر لێرە وتم ما زاد عن حده انقلب على ضده هەر شتێک زیاد لە خۆی چوویتە بەرەو بەرەو ڕووی ئەو کاتە پێچەوانەکەی یەتەوە بەرەو مەسەن بۆ نمونە گەر زۆر زۆر کیتۆ بکەیت ڕەنگە تووشی نەخۆشی ببی وانە ئەگەر زۆر بخۆی هەر تووشی نەخۆشی ئەبی هەموو شتێکە بێ هاوسەنگی خۆی تیا بکرێت من ئەگەر هەندێ هەندێ نقات بەم باس بکەم لەوەی کە ئێمە چۆن ئەتوانین لەگەڵ دراوسیا باش بین بە هەندێک خاڵی بەسیت ئەگەر زۆر بە خێرایی ئاماژەی پێ بەم یەکەم ئەوەی کە پاراستنی نهێنی دراوسێکەت گرنگە. بەشداری کردن لە خۆشی و ناخۆشیەکانیا گرنگە کە با من ئالێرا شتێک بڵێم ئەها ئێمە ئێستا ڕەنگە بەلامانەوە قورس بێ کاتێک کە لە بەردەم کۆڵانێکە خەیمەیەک دانرێ بۆ پرسە بەڵام سیرەکەی دراوسێکان بەلایەنەوە ئاساییە وانە دراوسێ بەلای ئاساییە کە دراوسێکەی کاتێ پرسی هەیە لە کۆڵانەکە خەیمەیەک لەم سەری بۆ ئەو سەری کۆڵانەکە دانێ ڕەنگە لە هەندێک کۆمەڵگای ترا هەر ئەسڵەن ڕێپێدراو نەبێ و دراوسێکە تەلەفونەکە بۆ بۆ پۆلیس یا بۆ دەستگایەکی ین ئەڵێ لێرە ڕێگە گیراوە بەڵام ئێمە بەلامانەوە ئاسایی ئەمە بۆچی چکە ئێمە ئەم دراوسێمان حاڵەتێکی تایبەتی هەیە هەندی ئەرکی کەشە خاتە سەر شانی خۆیان لە ماڵەکەی ئەوە کۆمەڵێ خواردن دروست بکرێ کۆمەڵە پێداویستی بۆی کە هاوکاری ئەو کا خۆی لە کۆمەڵێ بۆنە دوورەخاتەوە چکە لەگەڵ ئەوە هاوخەمە. ئەسڵەن ئەگەر ڕێگە بە خەیمە نەدرێ دراوسێکەی ئەڵێ وەرە بیەنە ماڵەکەی من ماڵەکەی بۆ چۆڵەکە. حاڵەتێکی تر ئەگەر ئێمە قسەی لەسەر بکەین ڕێگری کردن لە ئازاردانی بەرامبەر مەسەن بۆ نمونە سەعات دەی شەو دوانزەی شەو تەقە تەق و ئەمانە لەوە چێ خۆش نەبێ بۆ دراوسێکەت ئازاری بە و با بڵێین هەندێ هەڵسوکەوتی نەشیاو لەسەر سەربان یا لەسەر باڵەکۆنە زۆر سەیرکردنی ماڵ ناو ماڵی ئەمانە هەمووی ئازار بە دراوسێ ئەگەینێ کە بێ خۆمانی لێ بپارێزین هاوکاریکردنی لە ڕووی زانست و زانیاریەوە ڕەنگە دراوسێکەم مامۆستا بێ مامۆستای دەرزێک بێ لەوانەیە بتوانێ هاوکاری مناڵەکەم بکات لەوەی کە برەو بە دەرزەکەی با جا سڵاو لێکردن کە خاڵێکی زۆر گرنگە بە سڵاو لێکردن ڕەنگە زۆر شت هێور ببێتەوە من لەگەڵ دراوسێما بینمان تێکچووە بە سڵاوکردنێک و دوو سڵاوکردن ڕێک حاڵەتەکە ئاسایی بێتەوە هەر باسی باسی بین تێکچوونەکەشمان هەر نەکردو هەر یعنی لە خۆی ڕۆشتووە لەبەرەوە سڵاو لێکردن کارێکی گونجاوە بۆی تۆ بتوانی پتەوی بە دڵخۆشی شۆێسا زۆربەی بۆنە و نەریتەکانیشمان بۆتە جێی ئاشتی یانی ئێمە جەژنمان هەیە هەردوو جەژنەکە وای لێهاتووە هەر ناکۆکیەک هەبێ دراوسێکان لە بەین یەکترا نێڵن من پێم خۆش بوو خاڵێک باس بکەین کە لەوانەیە ئەمە زۆر جار لە کۆڵانەکانە گرفتیە بێ بۆ دراوسێیت کە لە پەنا ماڵەکەتەیە کەسێک هەیە خانوویەکی دووقاتیە یایەتی بەکرێ ئیتر گوێ نادا بەوەی کە یا بەکێ بەکرێ چونکە لەوانەیە ماڵێک بێتە ناوی چەند کەس لەناو ئەم خانووە بژی ئەو ئەو خاڵانەی تۆ باست کرد هیچی پەیڕەو نەکەن ئەمە تا چەند گرنگە ئەگەر تۆ خۆشت لە شوێنەکەی خۆ نیشتەجێ نەبووی بتوانی کەسێ بخەیتە شوێنی خۆت کە وەکو خۆت هاوکاری دراوسێکەت بێ. جا لە عەرەبیا دیسانەوە ئەڵێ الجار قبل الدار هاوسی دراوسێ پێش خانوەکەت یعنی ئەڵێ کاتێک کەچی خانوویەک بکڕی ئەبێ پێشتر یعنی سەیری ئەوە نەکەی بڵێ ئەم خانووە چیەتی کێشەی دراوسێکان ببینی دراوسێکان ئایا ئەم دراوسیانە باشن چۆنە لەبەرەوە خاڵێکی زۆر گرنگە کە تۆش خانوت هەیە ئەیەی بەکرێ ئەبێ زۆر ئاگادار بی کە کێ ئەخێتە ناو ئەم خانووە هەر کەس پارەی زۆری یایتێ نا بێ بزانی کێ کێ پارێزگاری لە دراوسێکان تەکاوە لەگەڵم دراوسێکان تا گرفتیان بۆ دروست ناکات کێشیان بۆ دروست ناکە ئەمەش یەکێکە لەو مافانی کە دراوسێ هەیەی بەسەرتەوە تەنانەت ئەگەر ئەگەر بچی بە دراوسێکان بڵێی بڵێی بەڕێزینە من ئەم خانووەیم بەکرێ کێتان کەسی خۆی یا مەسەن کەسێک هەیە ڕەنگە ئەوە زۆر زۆر حاڵەتێکی تەندروست بێ چونکە هەمومان نایشارینەوە ئێمە پێویستیمان بەوەیە خەڵک لە دەست و ئەمین بین ینی پارێزراو بین لە دەست و قسە و ڕفتار و ئەم شتانی بۆیە پێویستە زۆر پێویستە کە کاتێک کە موڵکێکت هەیە لە هەر شوێنێکا بزانی ئەیی بە کێ و چ کەسێک سوودی بۆ تەنانەت بەلانی کەمەوە زەرەری بۆ دراوسێکان نییە. دەستەکانت خۆش بێ کاک جیهاد سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ بە شێوازێکی زۆر جوان ڕوونکردنەوەت بۆ بابەتەکە کرد لەگەڵ ئێمە.